لسر راس پردەی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک فەرمانگەی سەرچاوەکانی یاوی کەرکووک سەرقاڵی جێبەجێکردنی پرۆژەی بەنداوی شیرینە لە ناحیەی لەیلەن. بەڕێوەبەری فەرمانگەی سەرچاوەکانی یاوی کەرکووک ڕایگەیاند بەتەواوبوونی ئەو پرۆژەیە سوودێکی باش بە گوندەکانی ئەو سنوورە دەگەیەنێ. وتیشی جوانکردنی دروستکردنی هەردوو بەری ڕووباری خاسە گەیشتۆتە قۆناغی کۆتایی، بەمانەش کێشەی کە ماوی لە ناوچەکەدا تا ڕادەیەک چارەسەر دەبێت. لەسەر ڕاسپاردەی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک فەرمانگە خزمەتگوزارەکانی شاری کەرکووک بەردەوامن لە جێبەجێکردنی چەندین پرۆژەی ستراتیژی گرنگ لە ناوچە جیاجیەکانی شارەکەدا. لەوانە جوانکردن و دروستکردنی هەردوو بەری ڕۆخی ڕووباری خاسە کە لە ئێستادا لە قۆناغی کۆتاییدایە. سوپاستی وەزارەتی سەرچاوەکانی ئاوی بەغدا ئەکەین کەوا مەبلغێکی باشی لە ساڵی 2013 تەخسیس کرد بۆ چاکردن و تەکسیەکردنی ئەم ڕووبارە و دواتر پارێزگاری کەرکووک دکتۆر نەجمەدین کەریم زۆر سوپاسەکەین کەوا پارەیەکی باشی تەرخان کرد بۆ بەڕێوەبەرایەتی سەرچاوەکانی ئاوی شاری کەرکووک. ئێمەش لەو پارەیە هەڵساین ملیارە لەو پارەیە ئەمان دانا بۆ چاکردنەوەی ڕووباری خاسە ناو شاری کەرکووک و دواترش ئێمە تەقریبە ملیار و نیوەکیمان تەرخان کرد بۆ جۆگای پیرۆز کەوا لە دوای بەنداوی شیرین ڕەدەبێ بۆ ئەوش کەوا ئاو دابەشەکە بۆ سەر دیەکانی ترکشکانی ژوور و ترکشکانی خوار و ئەمەش تەقریبەن 2000 دۆنم ئەرزی کشتوکاڵی لە دەیمەوە ئەیکاتە بەراو ئەوەشە بێتە هۆی ئەوەی کەوا ژینگەش خۆش بکا و ئەو خەڵکی ئەو دیهاتانە ببژێنێتەوە. بەڕێوەبەری فەرمانگەی سەرچاواویەکانی کەرکووکش ڕایگەیان سەرقاڵی جێبەجێکردنی پرۆژەی ڕێکخستنی بەنداوی شیرین لە ناوچەی ناحیەی لەیلان بە تەواوبوونیشی سوودی گرنگی دەبێت بۆ گوندی ترکەشکان و سنوورەکە بە گشتی. دەستخۆشی ئەم ئیشان پرۆژەی ئاوەڕۆیە، دەستخۆشی دکتۆر نەجمەدین پارێزگار ئیمان و دەستخۆشی بەڕێوەبەرایەتی بەرهەمە ئاویەکانەکەین کە هەڵساوە بەم کارە بۆ هەموو برادووتیارەکان سوودمەندن. وەکو دێی ترکەشکان سەروو کە من ئەنجومەنی ترکەشکان سەروم و هەروە ئەڕوا دەگاتە ترکەشکانی خواروش. زۆر زۆر دەستخۆشیان لەکەین، دەستیان خۆش بێ. سوپاسی دکتۆر نەجمەدینەکەین بۆ دروستکردنی ئەم پرۆژانە و سوپاسی کاک شاب حەکیمشەکەین بۆ سەرچاواییەکان لەبەرەوەی ئەم گوندانەی سەر بە سەدی شیرین سوودمەندن لەم پرۆژەیە. سوپاسیانەکەین، داواکارین ئیشی زیاترمان بۆ بکەن. من وەکوو دانیشتووی دیی ترکەشکانی گوندی ترکەشکانی خوارو بە ناوە جووتیارێکۆ دەستخۆشیتان لێکم بۆ ئەم مەشروعات دەستخۆشی چاکتان لێکن لەبەرەوەی کەوا وشکە ساڵیمان لەسەر لا ئەچێتن ئەم دیەکەمان کشی دەین بوو بە نزبەتی ئەوەیسە ئەبێتە بەر ئاو. ئیدارەی پارێزگای کەرکووک لە هەوڵی بوژاندنەوەی سەرجەم قەزاوناحیەکانی پارێزگای کەرکووکە کە چەندین ساڵ لە هەموو بوارەکاندا لەلایەن ڕژەیمی پێشۆوە پشتگوێ خرابوون. عقی شێرزاد مەرف بەڕێوەبەری پاراستنی دامدەستگەکان لە کەرکووک لە لێدوانێکیدا بۆ کەناڵی کەرکووک ڕایگەیاند لە ساڵی ڕابردوودا بەڕێوەبەری